بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێ بێتەوە لەو ساغەو لەگەڵ کاک عەبدولخالقا تەنسیق ئەکەین ئەڵێن کاک گۆران پێشکەشکارە بەس ئەو ئیتر قەراری یاوە بە جێی خۆی ئێمە پێشکەشکاری تر ئەبین بە پێشکەشکار بۆم تۆزە تا تەقدیمەکەی کەین وتی دوای بزانین چی ڕۆیە کاک گۆران فەرموو با بێتە لای تۆ. دەست خۆش حەمە گیان سڵاو لە تۆ سڵاو لە بینەران سڵاو لە بینەرانی بەرنامەی گفتوگۆی دەرەوە رێگا سوپاس کە بەردەوام بینەران لەگەڵمانن و هەڵەیەکی تەکنیکیە ڕۆحێکی ڕاضی باشە دەست خۆش سڵاوتان لێ بڕیار گیان سڵاو لە تۆش سڵاو لە محەممەد سڵاو لە تۆش خۆشەویستانم دیارە هێدی هێدی یاریەکانی مۆندیال نزیکە بنەوە هەڵبژاردەکان ئیدی خەریکی کەمپی مەشق و ڕایەنانن لە وڵاتەکانی ئەمریکا و کەنەدا و مەکسیک باس لە بەشێک لە ئامادەکاری هەڵبژاردەکانەکەین ئەو هەڵبژاردانەی کە بەجددی ناویان دەهێندرێ ناویان دەهێندرێ بۆ ئەوەی کە بتوانن ئەمساڵ ئەنجامێکی باش لە مۆندیالی ئەو سێ وڵاتە تۆمار بکەن و لە پێش ئەو هەڵبژاردانەشا حەزەکەم قسەیە بکەین لەسەر دۆخی هەڵبژاردەی عراق کە شەوی ڕابردوو بەڕاستی یارییەکی باشی بەرامبەر بە هەڵبژاردەی ئیسپانیا پێشکەش کرد. هەڵبژاردەی عێراقێکی باشمان بینی، هەڵبژاردەی عێراقێک کە توانی بەرامبەر بە پاڵەوانانی یانەکانی خولی ئیسپانی و پرێمەرلیگ و ئەوانە بتوانێ ئەگەرچی هەڵبژاردەی ئیسپانیا بەشێک لە یاریزانە سەرەکیەکانی لەو یاریە ئامادە نەبوون بەڵام هەڵبژاردەی عراق زۆر بە ڕوحێتێکی بەرزەوە دەرکەوت بە ئاستێکی باشەوە دەرکەوت هێڵی بەرگری هەڵبژاردەی عراق جگە لەو گۆڵی لەسەری تۆمارکرا بە کۆی گشتی یارەکە توانی ئاستێکی باش پێشکەش بکات محەممەد جان دێمە لای تۆ ڕاستەوخۆ ڕێک لەو پرسیارە دەست پێکم ڕەنگە پرسیاری بەشێک لە بینەرانیش بێ ئەم یاریە دۆستانەیە کە هەڵبژاردەی عراق بەرامبەر ئیسپانیا کردی پێوەرە ئێمە هەڵی سەنگێنین بۆ ئەوەی بڵێین نەخێر عێراق بەرامبەر فەڕەنساش بە ئەنجامی گەورە نادۆڕێ. بەناوی خوا تاوان خۆی تەوەرەکەمان یاری دۆستانەی یاری دۆستانە و ئامادەکاری هەڵبژاردەکان بۆ مۆندیال یعنی تەوەری بەرنمەکەمان ڕێک بەو ئاراستەیە بین یاری دۆستانە و ئامادەکاری هەڵبژاردەکان بۆ مۆندیال بەڵێ یاری دۆستانە پێوەرە؟ نەخێر، ئێمە پێڵێین چی؟ ئەڵێین یارییە ئامادەکارییەکان، پێی ناڵێین هەڵسەنگاندنەکان. تۆ یارییەک ڕایەنەرێک لە بەینی گێمەکانا یانزە یاریزانە گۆڕێ، ئەمە پێوەر نییە. ئەو ئیسپانیایەی کە بەشداریی کرد، ڕاستە ئەو پێکهاتەیە نەبوو کە بەشداری مۆندیالەکە، بەڵام تێکەڵەیەکی دروست بوو لە نێوان لاوەکانی ئیسپانیا و لە نێوان یاریزانە پلەیەکەکان و ئەوانەی کە بۆ داهاتوو بۆ ئیسپانیا بانگکرێن، یاریزانەکانی تریش لەسەر کورسیە دەک دانیشتوون بەڵام کۆی گشتی ئامادەکاریە چونکە تۆ ئەگەری پێکان و شتانەوەم یاریزان نابێت لەو چوارچێوە بمێنەوە ڕاست یاری دۆستانە گرنگە بۆ تەحەفوز و بۆ قوتی خۆت ئێستا بە نیسبەت ئیسپانیاوە ئەم یاریە دۆستانەیە گرنگی نییە پس بە نیسبەت عراق بۆ زۆر زۆر گرنگە چونکە تۆ مامەڵەت لەگەڵ شێوازێکی یارییا کردووە چونکە ئێمە زانین ئیسپانیا لە مناڵی 14 ساڵانیەوە هەتاوەکو گاتە هەڵبژاردەی یەکەمی ئەم تیپە یەک شێواز یاریکردنیانێ و یەک ڕیتمی یاریان کردیان بۆیە بۆ عێراق یاریکردن لەگەڵ ئەم شێواز یاریکردە بۆ عێراق زۆر زۆر گرنگە و لەو بڕوایم ئەم ئەنجامە یعنی چۆن چەسپاندنی هیوا لە دڵی هەر تاکێکی یاریزانەکانە پاش ئەو یەکسانبوونەی کە لەگەڵ ئیسپانیای پاڵەوانی یۆرۆیا تۆماریان کردووە عێراقیەکان ئێستا بە ورەیەکی بەرزتر ڕوبەڕووی فەڕەنسا دەبنەوە بە ورەیەکی بەرزتر ڕوبەڕووی نەرویج دەبنەوە بە ورەیەکی بەرزتر یاری فەنزیۆلا بینەوە با ئێمە یاری ئامادەکارەکەی فەنزیۆلا بین چونکە با پێت بڵێم گۆران گیان زۆر کەسێ عێراق بە هەڵبژاردەیەکی زۆر کەم سەیرەکە بەڵام ئێمە نابێ لایەت کەین عێراق پۆلیڤیای تێپەڕاندوە گەیشتۆتە مۆندیال. ئەو پۆلیڤیایەی کە لە پاڵاوتنەکانی ئەمریکای باشوورا پلەی حەوتەمی گرتووە کە ئێمە چەندین ساڵە ڕاوحمان پێکەن و مانخولێنەوە بۆی پاڵاوتنەکانی ئەمریکای باشوور قورسە مە تیپە حەوتەمەکەیتی عێراق لەبەرەوە ئەبێ ئێمە ئێمە بڕوامان وایە کە پاڵاوتنەکانی ئەمریکای باشوور قورسە و بڕواشمان وایە کە عێراق لە پۆلیڤیای بردوێتەوە عێراقیش هەڵبژاردەیەکی بەهێزە عێراق هەڵبژاردەیەکی گاڵتە نییە بەڵام یەک خاڵ من یان پێشەوەی لای من بڕۆی لەم مەقتەعە ئەمێ باسیەوە بکەم کەش و هەوای مۆندیالی ئەمساڵ کەش و هەوایەکی زۆر زۆر جیاوازە و ئەو کەش و هەوایەی کە پاڵەوانێتیەکەی تێدا بەڕێوە دەچێ بڕوا بکە ئەم پاڵێوراوانەی کە ئێستە باسەکرێ خۆ ڕەنگە کۆتای ئەسپی خۆیان تاو بن بەڵام ڕەنگە لەناو پاڵەوانێتیەکەیا شتی زۆر مفاجئ ببینین چونکە بە جدی کەشوهەواکە کەشوهەوایەکی زۆر جیاوازە کۆمەڵێ هەڵبژاردە ئەتوانن زۆر زۆر باش ئەسپی خۆیان داو بن لە کۆی 90 دەقەکانە تی بەتوانێ شتی جیاوازکا و. بۆیە یانی من ڕەشبین نیم بەرامبەر ئەوەی کە ئێستا خەڵک باسێکا عێراق ئەچێتە مۆندیالەوە بە بە کوێر سیارەکە پانزە گۆڵی لێکرێ و ماڵاوی لە مۆندیالەکە نەخێر من بڕوام وایە مۆندیالە مۆندیالێکی قورسە پێشبینی کردن بۆ ئەنجامی یاریەکان هیچی چاوەڕوان کراو نیە. محەمەد بەتایبەتیش یانی ئەگەر بگەڕینەوە بۆ مێژووش یانی عێراق بەرامبەر بە هەڵبژاردە گەورەکان تیپی گەورە بووە لە ماوەی ڕابردوودا بەرامبەر بە ئیسپانیا یاری کردووە یەکویش دۆڕاوە لە ئۆڵۆمپیادا بەرامبەر بە پرتوگال بردنەوەی تۆمار کردووە ینی بۆ بەرامبەر بە ئیتالیا یەکویش دۆڕا ئیتالیای پیرلۆ و جیلاردینۆ و جەماعەت ساڵی 2004. کەواتە پێش ئەوەی بچمە لای بڕیار حەزەکەم ئەم قسەیەش لە تۆ وەربگرم گراهام ئارنۆڵد ڕۆحێکی گەورەی ڕکابەری لە تاک بە تاکی ئەم یاریزانە نەچاندووە یعنی بۆ نمونە کە بەردەوام واسی ڕکابەرەکان کەن کە لە خۆیانەوە نزیکە زانی چی گۆران گیان عێراق لەقەبەکەی ئوسود الرافیدەینە باش. شێرەکانی ڕافیدەینە وەکو ڕۆحیەت و وەکو جەنگاوەری ئەوە لە عێراقیەکانا هەمیشە وەکو ڕۆحیەت ڕۆحیەتێکی زۆر باڵایان هەیە ئەگەر باس لە عیشقی تۆپی پێ بێ عێراق لە زۆر لە پێش زۆرینەی وڵاتانی کەنداوەیە کە بۆ هاندەربوونی تۆپی پێ بۆ یاریزان بەڵام گرنگیدان لە عێراق نییە نەهامەتی و چەوسانەوەی زۆر لە عێراقایە بە کۆی گشتی ئێمە بمێنەوە نەما لە چوارچێوەی عێراقین کە ماڵێن بەر کوردستانی ژەکەی عینش لەبەر ئێمە ئێستا لە یەک چوارچێوان کەی جیابووینەوە کاتە ئەتوانین قسەیەکی جیاوازکەین بۆیە بە قەناعەتی من عێراق ئەکری لە مۆندیالا یعنی لە قۆناغی کۆمەڵەکان ماڵاوای کا بەڵام نەک بەو ڕەشبینەی کە هەمووان لەبارەیەوە دوێن یا ئەو بێڕێزی کە هەمووان لەبارەیەوە دوێن و ئەم ئەنجامەش بۆ عێراق بۆ عێراقەکان ئەم ئەنجامەی بەرامبەر ئیسپانیا گرنگ بوو. زۆر باشە بڕیار جان دووبارە سڵاوت لێبێ هیوادارم زۆر باش بی تۆ شەوی ڕابردوو ئاستی عراقت چۆن بینی و پێ دوایە ئەو عراقی کە شەوی ڕابردوو بەرامبەر بە ئیسپانیا بینیمان هەمان ئەو عراقە پڕ لە ڕکابی و ڕوحە ئەبێ کە لە مۆندیالەی بینین بەڵێ سەرەتا بە ناوی خوای گەورە سپاس بۆ تۆ کاک گۆران سپاس بۆ محەممەد سپاس بۆ خواوە live ەکەشمان کە هاتە ناو social media کە هیچ گرفتێکی تەکنیکی تر بوو بەڵێ کاک گۆران لەسەر ڕاستی هەڵبژاردەی عێراق تۆ کاک محەممەد باسی چەند خاڵێکی زۆر باشتان کرد ئەو عێراقی کە ئێستای بینین ئەگەر بەراوردی بکەین بە عێراقی ڕابردوو ئەتوانی بڵین هاوشێوەی ئەو عێراقی کە لە ڕابردووە ململانەیە کرد ئێستاش ململانەیە کات و عێراق هاوشێوەی ئەو تیپانەی کە لەسەر ئاستی جیهان گرنگیان بە تۆوی پێداوە و هەوڵیان داوە پێش بکەون ئەویش بە هەمان شێوە پێش کەوتووە و بە تایبەتی لە دوای هاتنی گرام ئارنۆڵد ئێستا عێراق مامەڵەیەکی زۆر باش لەگەڵ یاریەکان ئاکات و یاریزانەکان زۆر باش لەم ڕاهێنەرە تێگەن و ئەم ڕاهێنەرە زۆر باش دەتوانێت یاریزانەکان ئاراستە بکات و خوێندنێکی زۆر باشی بۆ یاریەکان هەیە و لە هەڵبژاردنی پێکهاتەی سەرەکیشە ئەم ڕاهێنەرە زۆر زیرەکانە پێکهاتەی سەرەکی دیاری ئەکات و بۆ یاریەکان ئەیبینیت ئێراق ئەو پێکهاتەی کە یاری ئەکات حەقی خۆیان بە یاریەکە دەن یعنی ئەمە زۆر گرنگە وەکو پێکهاتەیەکی عەرەبی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە دەچنە ناو یاریگاوە هەستەکەی خۆی بە هاوشانی هەموو تیپەکانی جیهان ئەبینێت ئیتر تۆ لە کۆتاییە لە نیوەی دووەما ئەم توانایە ڕەنگە لە مۆندیالا کەم ببێتەوانێ یاخود بەرامبەر هەڵبژاردەیەک کە لە ڕووی تەکنیکی، لە ڕووی مەهارە و لە ڕووی ئەقڵیەتی یاریکردنەوانەیە چەندین هەنگاو لە ئێراق لە پێشتر بێت، لە یاریزانەکانی ئێراق لە پێشتر بێت، دەورات و خول و پاڵەوانێتی زۆر بەهێزتریان بینیبێت، ئەمە جیاوازی دروست دەکات. بەڵام ئەوەی کە ئێمە ئەیبینین ئێراق خۆی بە کەم نازانێت، ئەمە زۆر گرنگە. ئەوە زۆر مهمە و خاڵە. زۆر مهمە و دواتر ئەو یاری کە پێشکێشێکە یاریکی سەردەمیانەیە، یعنی تۆ سەرنج بە ڕاست ئێمە دەڵێن ئیسپانیا پێکهاتەکەی پێکهاتەیەکی سەرەکی نەبووە. بەڵام عێراق پاشەکشەی نەکردوە لە یاریەکەی نەخێر یعنی لە ناو گەورەی ئیسپانیا نەترساوە هەستی کردووە کە ئەمیش عێراقەوە ئەتوانێت لە ناو یاریەکە قسەی خۆی هەبێت ئەمە زۆر زۆر گرنگە کە ئەمە جێدەستی گرامە ڕۆڵدا گرامەڵۆ ڕۆڵی ڕاهێنەرە لەبەر ئەوەی کات خودی دیلافیۆنتیش دانی بەوە دانا وتی عێراق وتی عێراق عێراق خوتی توانای خۆی فەرز کردووە بەسەر ئێمە نەیهێشتووە ئێمە جوڵە بکەین ئەمە زۆر گرنگە تاوان تۆ بەرامبەرم تیپە ئیسپانیانە کامی لە ئەکادیمیەکانی ئیسپانیاوە دەرکەوتون بۆیە ئێستا ئێراق ئەگەر بێت و بابەتی هەڵبژاردنی سەرۆکایەتی یەکێتی تۆپی پێکەی گرفتی دووبەرەکی و ناکۆکی بۆ دروست نەکا بۆ نێو پێکهاتەکە شۆڕ نەبێتەوە ئێمە زانین لەسەر ئاستی یەکێتەکە ناکۆکی زۆر هەیە ئەگەر بێتەوە شۆڕ نەبێتەوە بۆ سەر ئاستی تیپەکە هەرچەنە گرامەڕۆڵد مامەڵێکی زۆر باشی کردبوو لە کاتی هەڵبژاردنەکانە خۆی بە هیچ لایەک زۆر زۆر پرۆفشناڵانە کاری کردبوو بەم شێوەیە کاتێک کڕانێرەکە بەم شێوەیە بێت یاریزانەکانی ژاوشێ ئەو مامەڵاکەن بۆیە چاویان لە دەستی ئەوە چکم ئەو دواجار ناوەکان دیاریەکات و ئەم ڕانێرە خۆی ئەوەی کەوین تاسە سەراحەتی خۆی هەیە بۆیە هەنگاوەکان عێراق بە باشی هاتووە ئەمەی کە لە یاری ئیسپانیا بینیمان ئومێد بەخشە. ئەبێتەوەی کە متمانەیەکی زیاتریان بە خۆیان هەبێ بۆ مۆندیال بۆیە چاوەڕێکین عێراقێک ببینین لە مۆندیالدا وەک ئەڵێ ڕووت بێت بڵێ ئەوە هەڵبژاردەی وڵاتەکەم. زۆر باشە. یەک شت با بڵێین لەسەر ئەو کێشانەی ئیتیحادی عێراقی من بەدواداچوونێکم بۆ کرد و یەک دوو مقابەلە منی بە تایبەتی نور سەبری باسی لەو کێشانە کرد لە نێوان یونس مەحمود و عەدنان درجال تەوان بۆ زانیاریتان لە وەکری قەتەڕی یونس مەحمود یاریزانی عەدنان درجال خۆی بوو یەکێک بوو لەو گرێبەستانەی عەدنان درجال خۆی داوای کرد ئەمە جگە لەوەی ڕەفاقەتێکی زۆر لە بەینیان هەیە و لە هەڵبژاردنەکانی یەکێتی تۆپی عێراقی پێشووتریش یونس مەحمود وەکو جێگرەکانی عەدنان درجال هەڵبژێرا واتە لە ڕووکەش و بەردەم کامێراکان زۆر باش دەردەکەوتن یانی ئەوەی کە نور سەبری ئاماژەی پێکرد ئەوەی کە ئاماژەی پێکراوە بڕیارە تاکڕەوییەکانی عەدنان دەرجال هۆکار بۆ ئەم بەرەی یونس گەورە بن، ئەمە جگە لەوەی کە بۆ نموونە حەلبوسی لە پشتی یونس بوو و لەم دەنگانەی بابەتی کای سیاسی هاتۆتە چونکە یەک شت پێ بڵێم هیچ هەڵبژاردنێک لە وڵاتی عێراقا هەڵبژاردنێکی سەربەخۆی ئازاد نییە تا تۆ دانیشی بیانوو بە هەڵبژاردنی یەکێتی تۆپێ هەڵبژاردنی یەکێتی تۆپی کوردستان هەڵبژاردنی پەرلەمانی کوردستان هەڵبژاردنی پەرلەمانی عێراق هەڵبژار کۆنگرەکانی حیزب یعنی هیچ هەڵبژاردنێک هیچ هەڵبژاردنێک نییە ئەونە شەفاف و شەفاف و بێ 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 مەنسوبیەت و بێ ئەمانە بێت تا تۆ دانیشێن بیانۆ بێ بە ئیتیحادی عێراقی بگری یا بە هەڵبژاردنێکی بۆیە دەسەڵاتە تاکڕەوییەکانی عەدنان دەرجال وای کردووە کە یونس مەحمود سوور بێ لەسەر کاندیدبوونی بۆ سەرۆکێکی تۆپی عێراق و بەرەیەکیش لە ناویی تۆپی عێراقا پاڵپشتی یونس مەحمود بوون چونکە حسابی بۆ جێگر نەکردووە لە بڕیارەکانی حسابی بۆ ئەندامانی دەستەی کارگێڕی نەکردووە لە بڕیارەکانی ئەگنا عەدنان درجال لە ماوەی سەرۆکایەتی بۆ یەکێتی تۆپی عێراق ئیشی زۆر زۆر باشی کرد ئیشێکی تەندروستی کرد بەڵام تۆ کە هاتی لە دەستەیەکە ئیشی کرد نەگەڕێیتەوە بۆ هاوکاران و بڕارەکەت ئەوە چارەنووسەکەیەتی. محەمەد تخوا پێش ئەوەی بڕۆمە سەر ڕێک ئەمەوێ بچمە سەر ئیس هەڵبژاردەی ئیسپانیاش کە یەکێکە ئەڵێ دەستان خۆش هەموو میدیا و هاندەرانی عێراق داوای دوورخستنەوەی ئیبراهیم بایش و هێنانە جێی پیتەر گۆرگێز دەکەن بەڕاستی ئاستی بایش کارەساتە زۆر باز لە ئاستی بایش زۆر زۆر باش پیتەر گۆرگێز زۆر باز لە زۆر زۆر باش نەخێر ئاستی ئیبراهیم بایش زۆر زۆر باش باشترە زۆر زۆر باش بابە پیتەر گۆرگیس دوو گەڕانەوە ناکا بۆ دو عێراق خۆ ناچێ خۆ خۆ عێراق بڕیار یە خۆ عێراق فەڕەنسا نییە ئیسپانیا نییە بڵێ من تیکی تاگاگەم لە ساحە ئاماژەت بە خاڵێکی زۆر جوان یەکێ لەو مواسفاتانەی لە ئیبراهیم بایشە هەیە ماندوو نابێ یاریزان لە هەموو جێیەکی یاریگا هەیە با بە زمانی با بە زمانی یعنی ئەوە قسە بکەین کە وازتە کاکە عێراق کورت و مختصر خواخوایەتی یارێک کات کوژێ شەڕە لەقە ڕووبا خۆ عێراق بۆ هوەری بەرزی تۆپی پێ ناچێ کاکە خۆ عێراق کاکە بمانێ نەمانەوە زۆر هەڵبژاردەکە بەشداری مۆندیالەکەەوە نییە چەکە بێزی عێراقەوە نییە نا تۆ ئەبێ ئەسڵەن ئەمە کورد و مختصەی تۆ بۆ یاری لێتێگانی تیپی بەرامبەرە چیە گۆرگیز ناتوانێت بۆ یاری لێتێگانی تیپی بەرامبەر بچێت داریۆ ناتوانێت بۆ یاری ئیبراهیم بایش لە کاتێکا عێراق تۆپی پێ نییە تۆپی پێ نییە باش نییە ناکات بابا ئیبراهیم بایش لە پێنج مەرکەزە یاریەکە کاکە وەڵای دوێنێ لە لە وەسەد و جوونی یاری کردووە لە وەسەتەکانە کامل یاری کردووە ئێمە بینەرێکمان هەیە تەنها و کاتە سنگاندن بۆ یاریزانەکە کاکە تۆپی لە قاچایە کاکە وەڵا بە زۆر ڕاستە زۆر ڕاستە ئەزانی چی ئێمە شتەکانمان هەمووی عاتیفەیە کاک برات ئێمە هاتوین گاڵتە بە عێراق و بە یاریزانەکان یەکەین بۆ نمونە ئەم شتێک یەکەین بەڵام ئامادە نین خۆمان بەراوردی گەنجی ئێمە چۆن خۆمان بە گەنجێکی پێشکەوتون ئەسە بۆ نمونە من خۆم بە گەنجێکی پێشکەوتووە زانم لە هەرێمی کوردستانە بە نمونە من پێ دەڵێم کەواتە من ئەبێ خۆشم چۆن ئاوا چم دانیشم گاڵتە بە عێراقەکەم کە لەگەڵ ئەو پێشکەوتوانەیە منە مقاڕنەیانەکەم ئەبێ خۆشم مقاڕنێوان کەم ئەدەوەرە تۆ خۆشت خۆت مقاڕنەکە بە گەنجێکی ئاوا زان نییە ئەم ڕەخنەیە بگری بۆیە بۆ ئیشەی کە گراهام ئارنۆڵ دەیەوێ ئیبراهیم بایش یەکێکە لە باشترین یاریزانەکانی هەڵبژاردەی عێراق ئەو سیستەمە یاریکردنە ئەمان ئێستەش لەو عەقڵیەتەیان کاساس ڕانەرێکی باش بوو بۆ عێراق بەخوا کاساس ڕانەر بۆ عێراق مۆندیالی نابی ئا لێرەشا لە بەرنامە نازانم لەگەڵ تۆ بڕیارا بوو لەگەڵ تۆ ساجدا بوو نازانم لەگەڵ ڕەخنەم ئا لەسەر ئەمەی کاساس گرت کاساس بۆ عێراق تۆ بێ ئەم شتە کاکە من بۆ بۆ ناو عێراق و بۆ ئەم ئەهلی عێراق نابێ هەر یەکە و بەپێی خەسڵەت و ژینگە و سروشتی خۆی بێ مامەڵی لەگەڵ بکەیت. زۆر باش کاک بڕیار بە شێوازێکی گشتی کۆمێنت هاتووە حەزەکەم پێش ئەوەی بچمە سەر ئاستی هەڵبژاردەیەکی تر هەڵبژاردەکانی ئەمریکای لاتین زۆر زیاتر نزیکترن بۆ نازناوەکە چەند هەڵبژاردە ئەوروپیەکان زۆر بەهێزن هەڵبژاردەی ئەمریکای لاتین ئەوەی کە پاڵێوراوە نازم زۆر باز لە هەڵبژاردەیەکی بەهێزی کۆڵۆمبیاش ئەکرێ ینی لە پاڵ هەڵبژاردەکانی ئۆرۆگوای و ئەرژەنتین و بەڕازیلە بەڵام من نازانم لێت نەشارمەوە بە قورسی ئەبینم هەڵبژاردەی ئەمریکای لاتین ئەمساڵ بتوانێت نازناوەکە بەدەست بێنێ. تۆ لەو بارەیەوە هەڵی چی و جوابی ئەو پرسیارەش بەرەوە ئەمریکای لاتینیەکان بە بەراورد بە ئەوروپیەکان نزیکترن لە پێشترن ڕکابەریان زیاترە بۆ بردنەوەی نازناوەکە؟ ئێمە هەمیشە دەزانین کە ڕکابەریە هەیە لە نێوان ئەمریکیەکان و ئەوروپیەکانە بە سروشتی تۆی پێ لە مۆندیال هەرە دوو کیشوەرە زیاتر ڕکابەریان کردووە لەسەر قۆناغەکانی کۆتایی لە نێویشیان ئێمە سێ هەڵبژاردەمان هەیە بەڕازیل و ئەرجەنتین و ئۆرۆگوایمان هەیە ئێستا ئۆرۆگوایش دەبینین کە پێگاتەکەی وەکو ئەگەر بگەڕێنەوە بۆ باشترین جیلەکەی 2010 ناگاتەوە پێگاتێ ینی تۆ شەڕەکە شەڕی پێگاتەیە یەک شەڕی پێگاتێ دواتر شەڕی ئەوەیە کە ڕاهێنەرێک چۆنە پێگاتایە بگونجێنێت و پێگاتێکی باشیان لێ دروست بکات و سیستەمێکی یاریکردنی گونجاویان بۆ دابنێ ئەوەی کە دەبینین کە ئێستا هەیە ئەرجنتینە لە هەموان ئامادەترە لەوانەیە ئەمریکای لاتینە هەم بە ڕۆحیەت هەم بەوەی کە پێگاتەکەی نەقسێکی وهای تیا دروست نەبووە کە بڵین لە بەراورد بە دوو کوبا ئەمریکا خود بەراورد بە مۆندیال بڵین پاشەکشەی کردووە بەڕازیل لەو قۆناغە نابینم کە ململانی نازناوەکە بکات ململانێی نازناوەکە بکات دەکرێت باشترین ئەنجام بۆ بەڕازیل گەیشتنی و چۆ بە چوارگۆشەی زێڕین بەڵام بۆ بردنەوەی نازناوەکە بەڕازیل لە دوورتر ئەبا لێرە ڕاتگرم بۆی هەر نەچمە سەر جارە ئەوروپیەکان محەممەد لێرە ئەمێنمەوە بە حکومی ئەوەی تۆ عاشقی ڕایەنەریشی تۆپی پێی کە کارلۆ ئەنچلۆتیە و یەکێکی لەو کەسانەی لەمانە عاشق بوون نەماوە نا بەس وەکو کاری وەکو عاشق بوون لە بەڕازیلا بووی نا وەکو وەکو کاری ڕایەنەرایەتی ئەنچلۆتی ئەڵێم وەکو ئەوەی کە تۆ یعنی یەکێ بووی لە شەیدایانی ئەنچلۆتی لە کاری ڕاهێنەرایەتیە ئێستا نا وەکو بەڕازیل بەڵام بەڕازیل یەکێکی تۆ بی بەڕازیل پاش ئەوەی کە ئیتر بڕیاری دا ڕاهێنەرێکی بەدەر لە بەڕازیلی بێنێ سەرکردایەتی تیپەکە بکە ئومێدی زۆر لەسەر ئەنچلۆتی هەڵچنیوە یعنی بۆ ئەوی کە زەروریەت بوو ئومێدیشی هەڵچنیوە ئەنجامەکان لەژێر سەرپەرشتی ئەنچلۆتیشا خراپ نین وڵاتی زێڕینی تۆپی پێ زەروریەتەکە و کەوتنەکەی بایی ئەوە بوو کە پشت بۆ مەبەستێ. 100% زۆر ڕانەری تر ئەبوو دەمێک بۆ ئەوی کردایە. زۆر ڕانەری تر بەردەست بوون بەڵام ئەوان بۆم کەشوهەوای خۆیان بۆم خێرا ئێمە ئەزانین ئەنچیلۆتی ڕاهێنەرێک نییە بۆ نمونە بڵێ من یەم بە ئیسراحەت تیپێکە بۆ دروست دەکەم بۆ سێ ساڵی داهاتوو بۆ کەواتە چوار بە ساڵی وردی داهاتوو تێبگەیەنە ئیشێکم بۆ کەم. ئەنچلۆتی هەو ئێمە ئێمە هیوای لەسەر هەڵبچنین بۆ ئەم مۆندیالە. سەیری کە بە گۆران ئەو ئێمە نابێ پێکهاتەی کە خۆمان لەبەر ناخەڵەتێنین دەستیایەتی ئێمە بێ باش. بە ڕاستگۆیانە پیشەکەمان بکەین. فەرموو. بەڕازیل لە دوای ساڵی 2006 شەوانێ سەیری کە. 2010 قۆناغی هەشت ماڵاوایت کردووە. بەرامبەر هۆڵندا. بەرامبەر هۆڵندا. بەڵێ. 2014 یاخود 2010 وام. بەڵێ بەڵام هۆڵندا 2014 لە خاکی خۆتا پلەی چوارەمت هێناوە. تووشی شکست شکستێکی قورس بووی. 2018 بەرامبەر بە بەلجیکا لە چارەکی کۆتایی ماڵاوای کردووە. 2022 بەرامبەر بە کرواتیا لە چارەکی کۆتایی ماڵاوایت کردووە. کەواتە تۆ یەی باسی هەڵبژاردەیەک ئەکەی نابێت بەو دیوە بیر بکەیتەوە بڵێ ئێمە بەڕازیلی پاشای مۆندیال پاشای مۆندیال نییە ئێمەین باس لە بەڕازیلیەکەین کە بەسیترین شت پێوە بڵێم هەشت ساڵی ڕابردوو بۆ ماوەی دوانزە ساڵان تیپە نەگەیشتۆتەوە چوارگۆشەی زەڕین ڕاست بە کورت و مختصر یانی دوانزە ساڵەکە وایە 2014 گەیشتووە گە حسێبی بکەین نەوانێ نە هەژدە گەیشتووە نە 22 ئەمە بێتەوە یعنی تۆ گەیشتنەوە بە چوارگۆشەی زێڕین من سەد لە سەد لەگەڵم قسەی بڕیارە هاوڕام گەیشتنەوە بۆ چوارگۆشەی زێڕین بۆ بەڕازیل. دەستکەوتە بۆ ئەنجلۆتی؟ ئەنجامێکی زۆر باشە. ئەی بۆ دەستکەوت کاکە خۆ تۆ ناتوی بەڕازیلێکە وەرگرتبێ پاڵەوانی کوبا ئەمریکا بووبێ بڵێی وەرە مۆندیالیشم بۆ برەوە. تۆ بەڕازیلێکت وەرگرتووە 2019 کوبا ئەمریکای بردۆتەوە. بەڵێ. وایە؟ ئاخە تۆ محەمەد لێرە ئەبێ لەسەر دوو ئەساسی کوبا ئەمریکا بردنەوەی تۆ سەیرەکەی. باشە باشتر ئەبێ دەستکەوتی لەسەر 2019 کاک بڕیار عەفوو ئەبێ لەسەر ئەساسی بنەمای بەدەستهێنانی نازناوێکی کۆپا ئەمریکا بڕیار لەسەر ئاستی هەڵبژاردەی عێراق یا بڕیار یان لەسەر ئاستی ئەو پێکهاتەی لەبەر دەستی ئەنچلۆتیایە ئەو کە پێکهاتەی لەو پێکهاتەی کاکە کە بەڕازیل شەق و شڕ بووە پێوەی خۆ خۆمە تازە نییە ئەخە بەڵام بێ پێکهاتەی. ڕاهێنەر بوو بەڕازیل ئەی لەو سەردەمانەیە کاکە وایە؟ وەڵی مانۆ مێنسیس یەکێ بوو ئەوەی 2022 مێنسیس بوو وا بوو منی ئا پێم وابێ بوو نە تێت تیتی 2022 تیتی بوو ئا ئافەرین، دوای تیتی دوای مانۆ نا. مێنسیس نا بەڵێ خازم تیتی دوایی منی ئا، منی یەکێک بوو لە هەرە ڕانەرە باشەکان بەڵام کۆمەڵی وردەکاری بچووک بوو مۆندیال یاری وردەکاری بچووکان ئەم یاریە کە مامەڵەی لەگەڵەکەن بەڵام وەکوی کە باست کرد من وەکو خۆم پێچەوانەی تۆ یانی بە قورسی ئەزانم هەڵبژاردەکانی ئەوروپا بتوان لەم کەشوهەوای ئەمریکا ڕکابەریان پێ وەکو کەشوهەوا 100% لەگەڵتان بەڵێ. یعنی من ڕێک وایە. چاوەڕێی موفاجەئەی گەورەشەکەم بۆ هەڵبژاردە گەورەکانی ئەوروپا. پرتوگالی لێ دەرکەوە هەموویان خستویانەتە پاڵێوراوەکەوە ئەڵێن لە ڕەسمەکانا دەرچووە پرتوگال ئەچێتە یاری و ئەمە من بابەتێکی بۆستە تر. بۆ پێکەنی پێت وا نییە پاڵێوراو بێ؟ نا نا ئەی چی؟ ئەڵێم ئەوان هەر ئەڵێن نازناوەکەی بردووە کاکە ئێستا ڕەسمێ دەرچوو ئەڵێن هەموو نازناوەکانی مۆندیال دوو شەش دە چواردە 18 22 26 وەکو خۆی داناوە 26 ئەڵێ پرتوگالە. بەخوا ئەڵێ 22 ئەرجەنتینە و 26 پرتوگالە 34 وابزانم بەلجیکا نە مەبەستم یان ئەم شتانە هەر هەیە وەکو پاڵێوراو بەڵێ ئێمە زۆر هەڵبژاردەی پاڵێوراومان هەیە بەڵام من ئێستا گەر ئێمە زلهێزەکانی ئەوروپا باس کەین هۆڵندامان هەیە فەڕەنسامان هەیە ئینگلتەرامان هەیە پرتوگالمان هەیە ئیسپانیامان هەیە یعنی بەجی ئیسپانیامان بۆچی هەیە هۆڵندا سەرەتا وت وەڵا بە دەم لا هات. هەلا ئیرادیان بیری نە پێشەنگ بەخوا کرد. لێوە لەبەر دەست پێشەنگ بوو، لە لەبەر وەڵا پێشەنگ. لێوە دەست پێ یعنی بۆ نمونە هۆڵندا لیستی ئێمە گەر لێنایە. وەریگرین وەریگرین پێنج هەڵبژاردەی زلهێزمان هەیە لە ئەم هەڵبژاردانێ دە من تەسەوڕەکەم لەم پێنج هەڵبژاردە زلهێزەیە بەلانی کەمەوانێ دوو هەڵبژاردەیان تووشی ئەنجامی شۆگێنەر بن وەک ئەوە ئەڵمانیاشمان هەیە شەش نازانم وەک نازانم وەک بەڵام چونکە ئەو تووشی کەشوە ئەنجامی شۆکهێنەر کە لە قۆناغ کۆمەڵەکان سەر نەکەون نەک لە قۆناغ قۆما خۆ سێتی سەرەکە تۆش ویژدان سێتی سەرەکە لە چلۆژ هەڵبژاردە بەشدارە سی دۆڵ زارداکاتە قۆناغی داتۆ بەوێن لە قۆناغی سی دۆ وتی وتی دووەمی لە پێشبڕکێ وتی بۆ چەند کەس بڕاتە وتی وەڵا دوو کەس باشە لە قۆناغی شانزە لە قۆناغی شانزە باشە. نە قۆناغی سی و یعنی نەگەنە قۆناغی شانزە نەکەنە قۆناغی نەگەنە شانزەش. قۆناغی شانزە یعنی من تەوەقوعەکەم لە هەڵبژاردە گەورەکانی ئەوروپا بەلانی کەمەوانێ دوو هەڵبژاردەیان تووشی ئەنجامی شۆگێنەر و ئەو نەرویجەی کە ئێستا باسەکرێ ئێستا نەرویج با پێ بڵێم یەکێکە لە زۆر هەڵبژاردە باشە باس لە comment یش باس کراوە بەڵێ ئێستا ئەڵێ ئەڵێ بە یەکەمی کۆمەڵگەی تۆ سەرەکەوێ نەرویجی دامەوە بەدەست گەرماوە ناڵێنێ هەمویان بە ڕوت و قوتی تەمرینەکەن کاکە هەر وێرانن وێران بەخوا بڕۆ سەیری کە بڕۆ سەیری کە ئەڵێ لە مەزبەحان کاکە هاتوو بۆ ڕالانی تۆپی پێ هەر ئەڵێ لە مەزبەحان کەشوهەواکە زۆر جیاوازە ئینگلتەرا هەر دوێنێ یابان هاواری لێ ئێستا ئینگلتەرای تۆ خێڵ کاکە هەموو یاریزانەکان هاواریان لێ ئێستا و لە تاو گەرما کاکە بەسیترین شت پێ بڵێم ئەم گەرمایە چەند کاریگەریە ئەم گەرمایە بابە گەرمای ئەوێ جیاوە خۆ من نەمبینیوە بەس گەرماکەیان جیاوازە زانین بە چ بەڵگەی.